دوای ئەوەی حکومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی وەزارەتی کوشتوکاڵیەوە وەرگرتنی بەرهەمی دانەوێڵەی ئەم ساڵی جووتیارانی ڕادەستی كەرتی تایبەت کرد. ئەم هەنگاوە گومانی پەرۆشبوونی حکومەتی بۆ ڕەنجوماندووبوونی جووتیاران لای ئەو چینە گرنگەی کۆمەڵگە زیاتر کردووە. نیگەرانی جووتیاران لەوەدایە کە ئەو بڕەپارەی وەزارەتی کوشتوکاڵ بۆ نرخی فرۆشتنی گەنم بۆ ئەو کۆمپانیایی دیاری کردووە کەمترە لە نرخی گەنم لە بازاری ڕەشدا. ئەمەش گوای لە جووتیاران کردووە گومانی ئەوە بکەن دەسەڵات بیەوێت لە ڕێگەی كەرتی تایبەتەوە قۆرەخکاری لە بازاردا دروست بکات. زیادل دەستی دەنگەن مێ چاڕێ ئەوم کە حکومەتی بەغا بڕیار دەکەو سایلو کرێتە بیۆم بەسایلو قەناعەتم ئەو كەرتی تایبەتە نیە. لێرە من 470 دەنێ كەرتی تایبەت لێرە یەکەمەکە 470 بێدا حکومەتی خۆشمە حکومەتی هەرێمی کوردستان دەکاتێکە ئەمان حسابی خۆیان حسابی کوردایەتی کەن و حکومەتی خۆماڵی و ئەو حکومەتی خۆماڵیە خەڵ هەر چاڕێ بەغایە بۆ هەر چی بۆ نەوتەڵێ بۆ خواردنەڵێ بۆ موادی غەزایی ئەڵێ بۆ هەر چی ئەڵێ خەڵ هەر چاڕێ حکومەتی بەغایە. ئەمساڵ بەهۆی کەمی بارانەوە بڕشت نییە ئەمجارە تێچوویەکی زۆری تێچووە گەنم کە لە تۆکردن و لە دەرمان و لە سەماد و لە بژار و هەندێکی لە ئیجارەکردنی زەویوە ئەو سیعرەکە بۆی دانراوە زۆر کەمە ناتوانێت بیدا بە حکومەتی هەرێم ئەبێ بە زیاتر بیبر. ئێستا حالێن لە بازاری ڕەشە 500 هەرەکا گەنم گەنمی باش 500 دەکا بۆ تۆ ئیتر شوێنێ دەبە 450 بەهۆی کەمی ڕێژەی بارانبارین و ئاست نزمی بڕشتی بەرهەم چاوەڕوانی جووتیاران لە حکومەت هاوکاری کردنیان بوو کە بە ڕێژەیەکی بەرز بەرهەمەکانیان لە سایلۆکاندا وەربگرێت. بەڵام ئەم بڕیارە حکومەت بەشێک لە جووتیارانی زەحمەتکێشی هەرێمی تووشی سەرسوڕمان کرد. بەشێک لە جووتیارانیش بڕیاریان داوا بەرهەمەکانیان بە حکومەتی عێراق بدەن و ئامادەنین بەرهەمەکانیان بەو نرخە کەمە هەرزان فرۆش بکەن. من خۆم ئێسا گەنمی دەرەجەیەکم کڕیە بە 480 تا 500 کڕیمانە بۆ تۆ دایەنی. گەنمی دەرەجە دوو ئەوە لێ 400 دینار ئێمە کڕیمانە دەرەجە دوو ئەڵێ بە 400 ئێمە کڕیمانە بە 420 دەرەجە سێ ئەوە لێ 325 ئێمە کڕیمانە بە 420 کڕیمانە بەخوا دەرەجە سێکەش هەر لە خەڵکیش ئەیکڕێ خۆی بۆ بۆ حەیوان وچ دەیکڕێ بۆ پارە زیاتری پێدا لە بازاڕە. وەڵا لە ئێمە کە فەلاح ئەیفرۆشێ بە فەلی هەڵی ڕێژاوە ئێمە لێ یەکڕین هیچ مەسرەفێکی تیا ناکە. ئەگەر ئەو گەنمە بووە بۆ حکومەتی هەرێم بۆ وەزارەتی کشت و کاڵکە و سیعرە دایناوە یعنی مەسرەفی زۆر تێچەوێ بە شۆفڵ باریکەوێ کڕێ کرێ گەڵابەتەنی بەلای کەمە 20,000 دینار بدا ئەو ساکە ئیتر خۆیش ئەزانەکەی پارەکەی داتی ئێمە نەقتیش پارەکەیانە دێنێ و بۆ سیعرەی حکومەتیش لێیان وەرەگری. لە نووسراوێکی فەرمی کە واژۆی وەزیری کوشتوکاڵی هەرێمی لەسەرا وەرگرتنی گەنمی ئەمساڵی جووتیاران لە سنووری پارێزگای هەولێر و دوهۆک بە کۆمپانیای خۆشناو و لە سلێمانیش بە کۆمپانیای قەیوان دراوە. بڕیارە لە ماوەی 45 ڕۆژدا تەواوی بەرهەمەکان لە جووتیاران وەربگرن. نرخی گەنمی نمرە 1 475 دینار و نمرە 2 400 دینار و نمرە 3 325 دیناری عێراقی دیاری کراوە. بە ڕێژەی لە سەدا دووش لە کۆتاییدا لە جووتیاران بە بیانووی بنەتۆ دەبڕدرێت. وشیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام شارە زۆر.